ئەگەر بێت و ساڵانە چەند جارێک مەقسەدە پێشبڕکێیان ڕێک بخرێتن، بگرن ئەوانە لەسەر شۆستە و لەسەر شەقام ئەو کارانە ناکەن. ئەو. بۆ دووەم ساڵ لەسەر یەکتری ئەمڕۆ لە چیای کۆڕەک پێشبڕکێی ماتۆڕسواری بەڕێوەچێت کە یاریزانانی ناوەخۆی کوردستان و دەرەوەی کوردستانیش بەشداریان کردووە، وەکو لە گەل لە دیمەنەکاندا دیار بێ ئێستا یاریزانان و سەرپەرشتیاران سەرقاڵی ئەوەن کە ئامادەکاریەکەن بۆ دەستپێکردنی پێشبڕکێکان تا کە تاوەکو دەمە و ئێوارە پێشبڕکێکە بەردەوامی ئەبێت. من زانیاری زیاتر لە کاخالی وەرەگرم کە سەرپەرشتیاری پێشبڕکێکەیە. کاک خالی، سڵاوتان لێبێ. ئەمڕۆ چەند یاریزان لێرە بەشداریان کردووە، پێشبڕکێکان چین؟ سەرەتا بەخێر بێن. وەڵا ئەو یاریە یاری مۆتۆر کرۆسە، ئەوە ساڵانە شەریکەی بازیلان ڕێکی دێخیتن بە هەماهەنگی لەگەر یەکێتی ماتۆرسواری و سیارات عراقی فەڕی هەولێر و ئامادەکاریەکان زۆر زۆر باشە و سیاقەکان لە هەموو شار و شارۆچکان هاتینە، بگرە لە دەرەوەی برێن هەرێم و عراقیش، هەم لە تورکیای سیاقمان هەبوو، بەس تۆزێک ئاسەنجیان هاتە پێشی، ئەوان نیانتانی ناوی خۆیان تۆمار کردبوو، بەس بەشدار نەبوون. ئێستا سیاقی ئیرانیمان هەیە مەوجودن و بتوڵەکەش پێشبڕکێیەکەش پێکاتە لە دوو فیئەی، فئەی local و فئەی professional، یعنی لەژێر چاودێری ئیتحادیە و یەکێتیەکەمانە و بتوڵەکی شاڵە ڕێک و پێک بەڕێوە دەچیتن و لەوەی ئەو گەنجانە یعنی زۆر دەبینین لە برێن جادە و لە ڕێگا و لەوانەک دەبینین زۆر جارێ سەرکێشی و تۆزەک یعنی شتی دەکەن نەخوازراوە. ساڵانە یعنی مەفروزە ئەو شتانە بکرێتن و بەڕاستی لەبەوەی ئەو تاقی خۆیان بەتار بکەن، ئەو حەزی خۆیان بەتار بکەن لێ بکەنە. ئەگەر بێت و ساڵانە چەند جارێک مەقسەدە پێشبڕکێیان ڕێک بخرێتن، بگرن ئەوانە لەسەر شۆستە و لەسەر شەقام ئەو کارانە ناکەن، ئەو کارە سەرکێشیانە ناکەن کە ئێستا کە دەیکەن. و بەڕاستی دەمانەوێت لێرە سپاسی ئیداری سەربەخۆی سۆرانیش بکەن کە زۆر هاوکارمان بوون لەو ئیشەی و ئیدی ئیشاءاللە بتوڵە خۆش بەڕێوە دەچن. چەند یاریزان بەشداری کردووە؟ چەند شکلی عام ئێستا 24 دانەیە، بەس ئەوانە هەمووی دەبی ینی دەتانین وەکو حەدەت چەند بە عەدەدمان بێ دەتانین بەشدار بن، بەس ئەوانە هەمووی لەو مەجالەی لەو گەمەیە professional ن لە سیاقی، لەبەرەوەی گەمەکە یاریەکە یاریەکی تۆزێک زەحمەتە، زۆری زەحمەتە، هەموو کەسێک ناتانی بەشداری بکاتن، لەبەرەوەی ئەمە پێشی برێن ئەو بتوڵەیە بکرێتن ڕێنماییمان دایە کە دەبی سەیاق ئەو یعنی ئەو ماسفەتانە جێبەجێ بکاتن ئەجە دەتانی بەشداری ئەو بتوڵەی بکاتن. بەڵێ، زۆر زۆر سەختە، بەڵام سیاقەکان هەموو سیاقی چاک و لێهاتوونە.